ئەی وڵات ئەس جان فیدایێ دەشت و زۆزانێتەمە، جان فیدایێ ئاو و دەحل و باغ و بستانێتەمە، سوند و پەیمان بی لەسەر من دێتە پارێزکم وڵات، خوێنا نارنجی برێژم مەردێ پێوانێتەمە، دەست لەسەر دارێ تڤنگم چۆک ژە عەردێ نابڕم، پاسیپان و لەشگەرێ ئارمانج و نیشانێتەمە، جان بسۆژم دێ بپێت و ئاگرێ جەنگا وەلات، ئاگرێ زەردەشتەبی ئەس بخوا پەروانێتەمە، بۆستەکێ ئەس ژی تەنادم بە وەلاتێ هند و چین، تو بهشتا ملەتە ئەس سوور و گەردانێتەمە، دێ ببڕم ئەس بشور و خنجەران دەستێ چەپەل، هیمێ بنتار و ئەساسێ برج و ئەیوانێتەمە، دێ بهێز و هنەرا خوێ ئەستە ئازادکم وەلات، ئالا ڕەنگین ژۆر ڤەهلدم ئەس لەسەر بانێتەمە، ڕەنگێ تیرێژ و بروسکان دێ خوەبەردم سەرنەیار، سەر برندم بێگومان پێشمەرگێ بەرزانێتەمە.